Hey, what's up guys? Welcome to Learn and Explore. لە چەند ڤیدیۆیەکدا باسی چەند بابەتێکەکەین دەربارەی دانیشتوانی زەوی. لە هەر ڤیدیۆیەکدا باسی بابەتێکی جیاواز دەکەین و ئەمە زۆر گرنگە بیزانن لەبەرەوەی ئەگەر ئێوە بتانەوێت article ێک بخوێننەوە شێوازی دەربڕینەکەی وەک ئەمە ئەبێت. بۆیە دڵنیام زۆر سوودی لێ وەرەگرن. بابەتەکەشم لە National Geographic Learning ەوە وەرگرتووە. با دەست پێ بکەین. Age. The average person in the world is 28 years old. In Japan, the average life expectancy for a woman is 86. In Afghanistan, it's 45. Age واتە تەمەن. The average person in the world is 28 years old. کەسێکی ناوەند ئێستاوتان بۆ ڕوونەکەمەوە لە جیهاندا تەمەنی 28 ساڵە. Average واتە ناوەند. بۆ نمونە ئەگەر 10 کەست هەبێ، ئەم 10 کەسە تەمەنی هەمویان کۆبکەرەوە، دابەشی 10ی بکەیت، average ەکە دەسەکەوێت. ئەڵێ بیرکاریتان بۆ شەرحەکەم، بەڵام average بەم نەوە ئەدۆزرێتەوە. و مەبەست لەم قسەیەش ئەوەیە کە بە شێوەیەکی گشتی خەڵک لە دانیشتوانی زەویدا 28 ساڵ ئەژین. یعنی ئەگەر تەمەنی هەموو دانیشتوانەکە کۆ بکەیتەوە، تەمەنی هەر 7 ملیار کەسەکە کۆ بکەیتەوە و دوای دابەشی 7 ملیاری بکەیت، ئەکاتە 28. In Japan, the average life expectancy for a woman is 86. لە یابان، in Japan واتە لە یابان، the average life expectancy تێکڕا یان ناوەندی تەمەنی چاوەڕوانکراو. Average بە مانای ناوەندیەت و بە مانای تێکڕاش دێت کە هەردووکیان هەر یەک شتە. Life expectancy واتە تەمەنی چاوەڕوانکراو. For a woman بۆ ئافرەتێک is 86 86. مەبەستەوەیە کە بە شێوەیەکی تێکڕایی ئافرەتان لە یابان 86 ساڵ ئەژین. In Afghanistan, it's 45. لە ئەفغانستان 45. مەبەستەوەیە کە تێکڕای تەمەنی چاوەڕوانکراو 45 ساڵە. دیارەکە جیاوازێکی زۆر گەورە هەیە لە نێوان ئەفغانستان و یابانە، ئەمەش ئەگەڕێتەوە بۆ شێوازی ژیانیان. پێشەوەی بڕۆین سەر بابەتەکەی تر، ئەمیستەوەتان پێ بڵێم کە لەگەڵ ئەوەی لەم ڤیدیۆدا فێری ئینگلیزیە بن، زانیاری گرنگیش فێرە بن و زانیارەکەش لە ناشناڵ جیۆگرافیەوەیە کە سەرچاوەیەکی زۆر باوەڕ پێکراوە. با ئێستاش بڕۆین بۆ بابەتی دووەم کە ئەویش population واتە دانیشتوان. 20% of the world's population live in China. There are 1.2 billion people in India. Population واتە دانیشتوان. 20% of the world's population live in China. 20% واتە 20%. ئەگەر بتێت لە ئینگلیزیدا ڕێژەی سەدی دەرببڕیت، یەکەم جار ژمارەکە ئەڵێ، بۆ نمونە لێرەدا ئەڵێ 20، لە دوای ئەوە ئەڵێ percent، ئەبێت بە 20%. بۆ نمونە ئەگەر بڵێ 50% ئەڵێ 50%، کە ئەویش سەرەتا ژمارەکە ئەڵێیت، دواتریش ئەڵێ percent. 20% of the world's population 20%ی دانیشتوانی جیهان live in China لە چین ئەژین. There are 1.2 billion people in India. There are 1.2 billion people in India. 1.2 ملیار کەس لە هندستان هەیە. مەبەستەوەیە کە 1.2 ملیار کەس لەوێ ئەژین. ئەگەر بتەوێت ژمارە بە point دەرببڕیت، زۆر ئاسانە، لە ئینگلیزیشدا ئەتوانیت بە ئاسانی بڵێت. لێرەدا ئەڵێن 1.2 واتە 1.2. ئەگەر بمانەوێت بڵێین 1.5 ئەڵێ 1.5، واتە یەکەم جار ژمارە یەکەم ئەڵێ، بۆ نمونە 1، دوای ئەڵێ point، اینجا 5. بەم شێوە ڤیدیۆ ڕۆمان کۆتایی هات. ئەگەر سوودتان لە ڤیدیۆکە وەرگرت، لایکی بکەن و بۆ هاوڕەکانتانی بنێرن و ئەگەر سوودتان لێ وەرنەگرت، dislike ی بکەن و پێمان بڵێن چۆن بتوانین ڤیدیۆکانی داهاتوومان باشتر بکەین. ئەگەرتان ڤیدیۆکانی داهاتوومان ببینن، don't forget to subscribe. تاوەکو ڤیدیۆ داهاتوو، خواتان لەگەڵ.